اما زانکۆ یەڵە بجەیە خوێندکارانی قۆناغی سی زمانی ئینگلیزی پانەڵێکیان بە ناونیشانی هەورامی لە نێوان زمان و شێوەزاردا ساز کرد. مامۆستایەکی زانکۆکەش دەڵێت ئەو جۆرە پانێڵانە گرنگ و لێک تێگەیشتن لە نێوان پێگاتە و شێوەزارەکان دروست دەکات. هەم لە هەورامی هەم لە سۆرانە بن کۆبنەوە بکەن دابنیشن بێک و مناقەشێن بابەتە بکەن. یای ناکرێت بەجیا دابنیشن و هەرێکە و مناقەشەی خۆبکە سۆرانی بڵێ نەخێر هەورامی زمان نییە و هەورامی بڵێ بەڵێ زمانە و یعنی ناکۆ کێک دروستە بێ ڕاستەکەی لێرە. ئەبێ دابنیشن مناقەشە بکەن بابگەن بە ئەنجامێ. ئێمە ئەتوانین ئەم دایالێکتر جیاوازانە هەمووی زمانێکی زۆر بەهێزی لێ دروست بکەین. زمانی کوردی بەڕاستی خاوەنێکی وای نییە. ئەگەر هەموو زمانەوانەکان بێن بێکەوە دابنیشن مناقەشە بکەن ئەتوانین فەرهەنگێکی زۆر جوان دروست بکەین. شارەزایەکی مێژوو کولتوری هەورامی دەڵێت هەورامی شێوەزار نییە و زمانی فەرمیە. ئەوەش دەخاتە ڕوو هەورامی ڕێزمانی لەگەڵ زمانی سۆرانی و زمانەکانی دیکەدا جیاوازە و ئاماژە بە چەندین جیاوازی دەکات کە هەورامی وەک زمانێک دەناسێنێت. زیاتر لە 16 جیاوازی ڕێزمانی لە هەورامیدا هەیە کە لەگەڵ سۆرانیە جیاکاتەوە، هەروەها لەگەڵ فارسیشە جیاکاتەوە. بۆ نمونە ئەوانەی کە گرنگن چاوک لە زمانی هەورامیدا جیاوازە لە هەر هەموو زمانە ئاریەکان: کوردی، فارسی، بەلوچی، لوڕی، لەکی، تاڵشی، تاتی، نازانم هەچی زمان هەیە لە ئێراندا پێوترێ زمانە ئاریەکان، چاویان بە نون دوایی دێ لە زمانی هەورامیە بە یاد دواییت. یعنی ئەمە تەشک شێوەی چاوگەکەمان جێ کە شێوەکە جیابوو، یعنی قەد و ڕگی فعلەکە جیاوازە بێ. یعنی زمانێک کە قەد و ڕگی فعلی جیاواز بێ کەواتە فعلیشی جیاواز دەرەچێ. یعنی ئیتر تۆ چۆن بە زانستی ئەیکەی بە زاری زمانێکی تر. بە پێی وتەی شارەزایان شێوەزاری هەورامی بۆ 1000 ساڵ پێش ئێستا دەگەڕێتەوە و مێژوویەکی کۆنیەیە. هەورامیەکان لە ساڵانی پێشووتریش چەندین پانێڵیان ساز کرد بۆ ئەوەی شێوەزارەکان بە زمان ناو ببرێت و هاوکا دیاداشتیانە ڕاستی حکوومەت کرد کە پێویستە زمانەکە ناوشێوەی شێوەزارەکانی دیکەی کوردی بخرێتە پرۆگرامی خوێندنەوە. سامان فەتاح، کەناڵی ئاسمانی پەیام، هەڵەبجە.